کوردەواری خۆماندا هەمیشە وتویانە، بۆ نمونە کاتێک پیاوێک ویستێتی ژن بێنێ، وتویانە دایە ببینە و دۆتە بخوازە، واتە دایکی ببینە و کچەکەی لێ بخوازە. ئەم قسەیە هەر خوا لە خۆڕا نەوتراوە. کورد هەندێک پەندی هەیە زۆر جوان هێناوێتی، مەبەستی لەوە بووە بۆ ناسینە، واتە ئەگەر ئەتەوێ کەسی بەرامبەر کچەکە بناسی لە دایکیەوە تەماشای بکە. ئەمە بۆ ساتێک لە ساتەکانی مێژوو ڕەنگە ڕاست بێت، بۆ ئێستاش ڕەنگە هەر ڕاست بێت، بەڵام تەوەری ئەمڕۆمان باس لەوە ئەکەین چۆن ئێمە لە ماوەی دەستگیراندارییا کەسی بەرامبەرمان بناسین، لێی تێبگەین، ژیانی لەگەڵا بکەین، نەک تەنها دایکیمان بینیوە و ئیتر بیخوازین و کێشەمان نەبێ و بچینە نێو پرۆسەکە و دواتر چەندین کێشەی کۆمەڵاتی تری لێ دەکەوێتەوە. گرنگی ئەو ماوەیە چییە؟ چۆن کوڕ و کچ لەو ماوەیە تێبگەن؟ دەبێ لەو ماوەیە ئەو کارانەی کە ئەنجامی دەدەن، ئەو پرسیارانەی کە لە یەکتری دەکەن چین، چی بن؟ ئەمانە دەکەینە پرسیار و ئاڕاستەی میوانەکەمانی دەکەین، زۆر بەڕێز خاتوو باجە عەبدولڕەحمان کە بەڕێزیان توێژەری کۆمەڵاتین وەڵام ئەدەنەوە. خاتوو باجە بەخێر بێی. بەیانی باش بێ و زۆر بەخێر بێی سەرچاوم. ئینجا ئەوە باسێکی ئەوەمان کرد لە کوردەواری خۆمانا هەندێک جار وابوو یانی تەنانەت نموونە هەبوو ئەمڕۆ چوونە داوای بۆ بەیانیش ئەیان گواستەوە واتە ماوەی دەستگیرانداری هەر نەبوو لە هەندێک شوێندا مەبەستم ئەوەندە کەم بوو. بە گشتی ماوەی دەستگیرانداری ئەبێ چی فێری کوڕ و کچ بکا بۆ ژیانی هاوسەری بۆ داهاتوویان؟ بابەتەکە زۆر جوانە و گرنگیشە بە تایبەتی بۆ ڕۆژگاری ئەمڕۆ. پرۆسەی هاوسەرگیری هەر لە سەرەتای ناسینەوە هەتاوەکو دەستگیراناری تاکو پرۆسەی ئەوەی کە ئەچنە ژێر کەژاوەی هاوسەرگیری هەموو ئەوانە پرۆسەیەکی گرنگن، هەر یەکەیان گرنگی تایبەتی خۆی هەیە. لە ڕاستیا ئەگەر بسەبت باس لە پرۆسەی هاوسەرگیری بکەین لە ماوەی دەستگیرانداری، ماوەکە زۆر گرنگە، ئەمە خاڵێکە و کەسایەتی و ئاستی ڕۆشنبیری هەردوو کەسەکە زۆر گرنگە و ئامانج لە پێکەوە بوونەکە زۆر گرنگە، مەسەلەن ئامانج لە پرۆسەی هاوسەرگیریەکە، چونکە ئەزانین لە ڕۆژگاری ئەمڕۆ ئامانجەکە زۆر لایەن ئەگرێتەوە، ڕەنگە ئامانجەکە تەنیا مادی بێ، ڕەنگە تەنیا لایەنێکی کۆمەڵایەتی بێ، ڕەنگە هەر شتێک بێت کە لەناو کۆمەڵگە زۆر بڵاوە و تەمەنیش زۆر گرنگە بۆ ئەم قۆناغی هاوسەرگیری. ئەمانە هەمووی خاڵن لە دەوری پرۆسەی هاوسەرگیری کۆ ئەبنەوە و گرنگی و واتاکەی ئەبەخشن. بەڵام قۆناغی دەستگرانی بە شێوەیەکی گشتی ئەگەر باسی لێ بکەین قۆناغێکی زۆر هەستیارە و پێش دەستگیراناری هەستیارترینی ناسینە شێوازی ناسینەکەیە، چونکە ئەگەر لە شوێنێکی کارکردن یان خوێنکار بووبێتن بەیەکەوە یان خێزانێک بووبێتن مەسەلەن کەسایەتی خزمایەتی هەبێ لە بەینیانە، ئەمە ڕەنگە شێوازی یەکتر ناسینەکە تۆزێک ئاسانتر بێ. ئەوەی کە من وتم دایە ببینە و بەڵام تازە بۆ پیاویش بە هەمان شێوە ئەڵێ بزانە تا چەند ماڵەکە خانەدانن یانی بۆ پیاویش بە هەمان شێوازێ یانی ئەمانە تۆزێک ڕێگەکەی کورت کردووەتەوە ئاسانتری کردووە لە ناسینەکەدا بەڵام تۆڵێ قۆناغێکی هەستیارە هەستیارەکەی لە چی هەیە؟ هەستیارەکەی لەوایە ئێستا زۆربەی جار قۆناغی هاوسەرگیری لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوەیە ناسینەکە و کەمترین بینین هەیە و کەمترین ئەوە هەیە کە کەسەکان ڕەفتاری یەکتری ببینن تەنیا بە نووسینە، ئەم نووسینەش تەنیا ئیحساس و دڵ و ئەوە بەرجەستە ئەکا، بۆیە ڕەفتاری کەسەکە بە جوانی نابینرێ. لەبەرئەوە ڕەنگە پرۆسەکە لێرە بۆیە تەسەورەکەم لە کاتی ئێستەیە بە پێی قسەی توێژەرەکان پرۆسەی هاوسەرگیری کەمترین سەرکەوتن بەدەست بهێنێ. باشە کە باس لە ماوەی دەستگیرانداریەکەین ڕەنگە لە هاوسەرێکەوە بۆ هاوسەرێکی تر گۆڕانکاری بەسەرا بێ، بۆ نمونە خەڵک هەیە ئەڵێ ئێمە 2 ساڵ دەستگیراندار بووین، هەیە وەکو ئاریەڵێ هیچ ماوەی دەستگیرانداریان نەبینوە یاخود کاتێکی زۆر کەمیان بینەوە. گونجاوترین ماوە بۆ دەستگیرانداری چەندێک بێت باشە بۆی کە ئەم دوو هاوسەرە دواجار کە چوونە نێو یەک ماڵەوە لە ژێر یەک سەقفا بوون ئیتر لە یەکتری بە تەواوەتی تێگەیشتبێتن؟ یان چەند کاتیان پێویستە بۆ لێک تێگەیشتن؟ بەڵێ. ماوەکەی کە ئەم باسێکە بۆ تێگەیشتن بێت، بەڵام ئایا پرۆسەی ئەو ماوەیە بزەبت ئامانجەکەی خۆی ئەپێکێ؟ یەعنی بۆ یەکتر ناسینە یاخود هەنێک جار بۆ ڕاکردنە لە ماڵەوە، مەسەلەن کچەکە لەژێر کەپتێکی زۆری دەروونی و ئەو کۆمەڵایەتیایە ڕاکردنە لەو بیئەیە بۆ تێگەیشتن بواری تێگەیشتنی نییە، بۆیە ئەم ماوەی دەستگیرانییە بە بڕوای توێژەران ئەڵێ 2 بۆ 4 مانگ باشترین ماوەیە، بەڵام بە بڕوای من ماوە زۆر گرنگ نییە هێندەی. بۆچوونی کەسەکە گرنگە لەسەر ناسین و لەسەر ڕەفتارەکەی کە ئەیکات چونکە پێمان ئەوترێ هەمیشە هەمیشە تا بتوانین لە ماوەی دەستگیرانی کەسەکە واقعیانە ڕەفتار بکات، کەسەکە وا ڕەفتار بکات کە خۆیەتی، هیچ کاتێک وێنەیەکی جیاواز پیشان نەیات. وە خاڵێکی تر زۆر گرنگە ئەگەر باسی بکەم، ئێمە هەمیشە باس لەوە ئەکەین کە زۆر جار کێشە کۆمەڵ کێشەکانی خێزان لە مناڵەکان بشاردرێنەوە. وێنە ڕاستەقینەکە لەبەر چاوی مناڵەکان پیشان نەدرێت. بەڵام ئەگەر تۆ بێیتە سەر ئەوەی کە لە واقعدا دەگوزەرێ ئەم مناڵە تۆ وێنەیەکی خەیاڵی ئەگەر من وێنەیەکی خەیاڵی بۆ باوکی دروست بکەی بۆ نمونە یان بۆ دایکی دروست بکەی وێنەیەکی خەیاڵی بۆ دروست دەکەی ئەگەر کچێک بێت من کچێکم هەبێت وێنەیەکی خەیاڵی باوکی بۆ دروست دەکەم ئەو کاتە من وێنەیەکی خەیاڵی پیاوێکم بۆ دروست کردووە نەک وێنەیەکی ڕاستەقینەی کە پیاو بەم شێوەیە مامەڵە ئەکات یاخود ئەمە هەڵسوکەوتی ڕۆژانەی پیاوێکە بەم شێوەیە. کەواتە تۆ کاتێک لە پەروەردەکردنی کچەکەتا وێنەیەکی خەیاڵی پیاوێک دروست دەکەی، لە ڕوئیای ئەم کچە هەر ئەو وێنە خەیاڵیە هەیە بۆ واقعێک بوونی نیە لە مامەڵەکردنێکی دروست لەگەڵ ئەو هاوسەرەی کە پێکی ئەهێنێ. بۆیە زۆر جار ئەڵێین کچەکان لە باوکیانەوە بڕیار لەسەر هاوسەرگیری ئەیەن ئەبێ پیاوێکی نمونەیی بەو شێوەیە بێ، بەڵام ئایا پیاوێکی نمونەیی لە باوکیشیدا وجودی هەبووە؟ کەواتە دروستکردنی ئەو وێنایەی کە بۆ کچەکان یاخود بۆ کوڕەکان دروست دەکرێت لە ژیانی هاوسەرگیری دوورە لە ڕاستییەوە. تۆ مەبەستت پێش ئەوەی بچێتە نێو پرۆسەکەوە گرنگە لەم بابەتە تێبگا. یانی مەرج نییە لە چاوی باوکتەوە تۆ تەماشای مێردەکەت بکەیت و لە چاوی دایکیشتەوە تەماشای خێزانەکەت بکەیت وا نییە؟ بەڵێ بە دڵنیایی چونکە پرۆسەکە وە زۆر گرنگە مەسەلەن زۆر جاریش مەرج نییە بسەبت خێزانەکەت لەوانەیە خێزانی زۆر ڕۆشنبیریشمان هەبێ بەڵام پرۆسەی هاوسەرگیری لە بەینی کوڕ و کچەکانیانە سەرکەوتوو ئەمە واتای ئەوە نییە کە مەسەلەن خراپن کەسەکان یاخود بەو شێوەیە بەڵام ئەوەی کە گرنگە ئەو وێنایی کە پیشان ئەدرێ لەبەر چاوی کچەکان یاخود کوڕەکان وێنەیەکی جیاوازە لە ڕاستی بۆیە هەمیشە زۆر زۆر گرنگە ئەمە لە پرۆسەی هاوسەرگیری زۆر گرنگە ماسکەکان لابەین واقعیانە مامەڵە بکەین و لە پرۆسەی لە ماوەی دەستگیرانی زۆر گرنگە جگە لەوەی ئێمە نابێ لایەنە عاتفیەکە مەسەلەن فەرامۆش بکرێت چونکە ئەمە حاڵەتێکە ئینسان بەدەست خۆی نییە بەڵام زۆر گرنگە هەنێ وردەکاری تر باس بکرێ چونکە کە کاتێک دەچیتە تێکەڵاوی خێزانێکی تر ئەبێ کچەکەش و کوڕەکەش هەنێک وردەکاری هەیە پێویستە بزانرێ بۆ ئەوەی هەردوولا تووشی شۆکێکی وا نەبێت کە نەتوانێ مامەلە لەگەڵ ئەو بۆچوونە بکات کە ئەو خێزانە هەیەتی بەرامبەر بە مەسەلەن بووکەکەیان بەرامبەر بە زاواکەیان کەواتە زۆر گرنگە وردەکاریەکان باس بکرێ بۆیە پرۆسەی لە پرۆسەی هاوسەرگیریدا ئەو قۆناغە زۆر هەستیارە بەڵام زۆر جار کەمترین ئامانجی خۆی ئەپێکێ و زیاتر لایەنە عاتفیەکە بەرجەستە باشە ئەکرێ. باست لەوە کرد وتت گرنگە لەو کاتانەی ئەو ماسکەی کەی پۆشی ئەو ماسکە لابەی بۆ ئەوەی کە تۆ بۆ نمونە لە خێزانەکەت تێبگەی بە تەواوەتی لە هاوسەرەکەت تێبگەی بەڵام ڕەنگە زۆر کات بۆ نمونە هاوسەر هەبێت لە ماوەی دەستگیرانداریە هیچ کێشەیەکیان نەبووبێ زۆر بە باشی ئەو پرۆسەیە بەڕێوە چووبێ بەڵام لە کاتێکا کە ئەچنە ژێر یەک یەک سەقفەوە لە یەک ماڵا ئەژین ئیتر لەوە بەدواوە بۆ نمونە کێشە و گیروگرفتەکان دروست ئەبێت و دەست پێ ئەکات بەڕای تۆ ئەمە بۆ ئەوە ئەگەڕێتەوە کە نەیانتوانیوە ئەم دوو هاوسەرە سوود لە ماوەی دەستگیرانداری ببینن بۆ لێکتێگەیشتنی ڕابۆچوونەکانی یەکتر؟ ماوەی هاوسەرگیریەکە ئەگەر بەشێکی ئەوە بێ کە نەیانتوانیبێ سوود لە ماوەکە وەربگرن، بەشێکی ڕەنگە پەیوەندی بە ئەوەوە هەبێ کە ئێمە نەزانین لە ئێمە هەمیش سەیرکە هیچ کەسێک بۆ ئەوە زەواج ناکات کە مثلەن جا بوو جا ببێتەوە هیچ کەسێک بۆ ئەوە زەواج ناکات کە کێشە دروست ببێ هەموومان هەموو زۆربەی زۆری هاوسەرگیریەکان ئامانج لە بوونی پێ ژیانێکی خۆش و پێکەوە بوون و ئەوەیە و گونجاندنە. بەڵام کاتێک بەدەر لەم بیرە، بیرێکی تر ئەبێ لە بیری هەر کەسێکا دروست ببێ، کاتێک لە بەرامبەر ئەم خۆشی و ڕەفا ئەمەی کە تۆ ئامانجت داناوە و وێنەت کێشاوە، ئەبێ لە بەرامبەریشا بیرێک لەوە بکەیتەوە کە بە دڵنیایی لە بەرامبەر خۆشیەکان ناخۆشیەکانیش ڕووبەڕووت ئەبێتەوە، تا چەندێک تۆ خۆت ئامادە کردوە بۆ ئەوەی ڕەنگە تووشی هەڵوێستێک ببمەوە هەرگیز چاوەڕوان نەکراو بێ، ڕەنگە تووشی شتێک ببمەوە لە ژیانی هاوسەرگیری کە ڕۆژێک لە ڕۆژان هەرگیز بەرنامەم بۆ دانەنابێ. کەواتە. هەندێک جار بوونی کێشەکان ڕۆژگار ئەیهێنێ، کەسەکەش لەوانەیە نەیهێنێ. زۆر جار لە بەینی خۆمانا ئەڵێین دەستمان گرتووە بە کڵاوی خۆمانەوە دەرگای خۆمان داخستووە بەڵام کێشەکە هەر یەتە ژوورەوە. کەواتە زۆر جار کێشەکان پەیوەندی نییە بە خودی کەسەکان خۆیانەوە بۆیان یەتە ژوورەوە. کەواتە مامەڵەکردنی ئەو دوو کەسە لەگەڵ کێشەکانی ڕۆژگار زۆر گرنگە، زۆر دەور ئەبینێ. بۆیە لە پرۆسەی هاوسەرگیری خاڵی زۆر زۆر ئەساسی هۆشیاریە. باشە کەواتە خاتوو باجە یانی باست لەوە کرد شتێکی زۆر گرنگت باس کرد وتت با ئەو قۆناغە تەنها گۆڕینەوەی هەست و سۆز نەبێ لە بەینی یەکتردا نمونەکەی ئەم هێنایەوە زۆر جار لە کاتێ دەستگیران ناریە تەنها سەیرێکی بەس خۆشیەکان بەرجەستە ئەبن و ئەم کوڕ و کچە کە ئەچنە دەرەوە و پیاسە ئەکەن و ئەگەڕێن و سینەما و هەموو دنیا خەیاڵەکە بۆ خۆیان لە ماوەی دەستگیرانداریە دروست ئەکەن بەڵام کاتێک لەژێر یەک سەقفا بێ سەیرەکی شتەکە پێچەوانەیە شتەکە کەم ئەبێتەوە. گرنگترین ئەو پرسیارانەی کە کوڕ و کچ لە ماوەی دەستگیرانداریە لە یەکتری بکەن دەبێت چی بن؟ یانی مەبەستەکەم ڕوونە یان ڕوونتری کەمەوە؟ بۆ نمونە لە ڕووی ژیانەوە تۆ کەسێکی چۆنی؟ لە ڕووی کەسایەتیەوە کەسێکی چۆنی؟ لە ڕووی کۆمەڵایەتیەوە کەسێکی چۆنی؟ ئەمانە چەند گرنگن کوڕ و کچ لە ماوەی دەستگیرانداریە ئەم جۆرە پرسیارانە هەبێ لە بەینیاندا نەک تەنها هەست و سۆز گۆڕینەوە. بەڵێ بە دڵنیایی ئەو پرسیارانە زۆر زۆر گرنگە کە دوو هاوسەر بەرامبەر یەک بیکات، یەکێک لەوانە مەسەلەن چۆن ڕووبەڕووی کێشەکان ئەبیتەوە، چۆن کاتێک کەسێک داخڵی خێزانەکە ئەبێت جیاواز لە خێزانەکە چۆن هەردوولا مامەڵە لەگەڵ ئەو بابەتە بکەن، بۆچوونت چییە لەسەر بۆ نموونە مەسەلەن لەسەر ڕەفتارەکانم، لەسەر هەڵسوکەوتم، لەسەر ئەم شتەم، بەڵام یەک خاڵ زۆر گرنگە زۆر یانی ئەوەی کە بەو پرۆسەیە تێپەڕی بێ یانی ڕەفتارەکان ئەگۆڕێ، بۆچوونەکان ئەگۆڕێ، شتەکان گۆڕانی بەسەریەت، زۆر جار لەوانەیە هەڵوێستی بەرامبەرەکەت لە زۆر شتا بە دڵت نەبێ بەڵام ڕۆژگارێک یەت هەستەکەی ئەوەی ئەو ڕاستە مەسەلەن ئەها کەواتە مامەڵەکردنێکی نەرم و هۆشیاری و بوونی ئەوەی کە هەمیشە هاوسەرگیری هەر ئەوە نییە مەسەلەن کە دەست دەستت پێ کرد بڵێی تەواو من هاوسەرگیریم کرد ئەمە وەکو ژەمەکانی خواردن وایە هەمیشە ئەبێت تۆ خۆ ئامادەکەی بۆ ئەوەی کە ئەو شتانەی ڕووبەڕوو ڕۆژانەت ئەبێتەوە ڕۆژانە ڕووبەڕووت ئەبێتەوە چۆن مامەڵەیان لەگەڵ بکەی یەعنی هەتا خۆت ڕۆشنبیر بکەی هەتا خۆت ئامادە بکەی بۆ ئەوەی کە ژیانێکی باشتر پێشکەشی یەکتر بکەی ئەمە کەمە بەڵام لەسەر ئەوەی کە لە ماوەی دەستگیرانیا ئێمە زیاتر بە لایەنە عاتفیەکە ئەشکێتەوە وەک لایەنە واقعیەکە ئەوەیە کە هۆکار زۆرە بۆ ئەمە چونکە ئێمە لە کۆمەڵگەی کوردەواری کەمترین بوار هەیە بۆ یەکتر ناسین، کەمترین شوێن هەیە بۆ ئەوەی کە تۆ بتوانی ئەم دوو کەسە لە یەکتر تێبگەن و شەرمێکی زۆر هەیە لە بەینی کوڕ و کچ کە لە بێ پرۆسەی هاوسەرگیری بکات پێش دەستپێکی دەستگیراناریش و یاخود ئەوە بۆیە زۆر جار ئەگەر دیقەت بەین لە ڕۆژگاری ئەمڕۆ بۆچی social media بەو شێوەیە بازاڕی گەرمە؟ بۆچی؟ لەبەر ئەوەی فلتەر کەمە بۆ فلتەر کەمە بۆ ئەوەی کە کەسەکە بترسێ لەوەی کە کەسێک بیبینێ کەسێک چۆن بزانێ مامەڵەی بکات بۆیە زۆر جار لە ناو بازار لە ناو social media بازاڕەکە گەرمترە ڕەنگە خۆشتریش بێت وەکو لەوەی لە واقعدا دەیبینین ئەوەیە زیاتر کە ماوەی دەزگیرانی، خۆمان ئەزانین خێزانەکان هەمووی جیاواز بیرەکەنەوە لەسەر ئەو پڕۆسەیە، هەتا ئێستەش خێزان هەیە بە هیچ شێوەیەک ڕێگە نایە کە کوڕەکە جارێ هەر کچەکەش ببینێ، پڕۆسەکەش ڕوو ئەیات، بەڵێ پڕۆسەکەش ڕوو ئەیات و چەندین کێشەی تریش بەدوای خۆیا ئەهێنێت و داش ئەپۆشرێت. باشە خاتوو باجە بابەتێکی تر باس کەین ئەویش ئەوەیە بۆ نمونە تۆ باس لەوە کەی گرنگە کە ئێمە سوود لە ماوەی دەزگیراناری ببینین بۆ ئەوەی کە لێکتێگەیشتنێک ڕووبا لە نێوان ئەم دوو هاوسەرەیا، بەڵام لە کاتێکا کە تۆ درک بەواکەی هەستەکەی چەند شتێک هەیە کە لە کەسی بەرامبەرتا ڕەنگە زۆر کات بە دڵی تۆ نەبێ لە ویستی تۆیان نەبێ دواتر تۆ بۆ نمە بڵێی تەواو ئەو کەسە بە دڵی من نییە و ئیترە بێ جیا بمەوە لێ یاخود چۆن کار لەسەر ئەوە بکەین کە ئەو شتانەی کە ڕەنگە زۆر کات شتی زۆر ئاسان بێ شتی زۆر سادە بێت کە وای لە تۆ کردبێ ئیتر قەلەقیەک لە دڵ و دەروونی تۆیا دروست بکا بەرامبەر بەو کەسە چۆن کار لەسەر ئەوە بکەیت کە ئەو بابەتانە ڕێک کەیتەوە؟ بە دڵنیایی ئەگەر بۆ ئەوە بێت تێگەیشتن ڕووبا یانی ئەگەر کەسەکە باش بیر لەو پرۆسەیە بکاتەوە و ئەو ماوەکە بۆ تێگەیشتن بەکار بهێنێت زۆر باشە لە ماوەی دەستگیرانیا ئەو بڕیارە بات کە لەگەڵ کەسەکە ناگونجێ، بە دڵنیایی هەموومان ئەزانین ئەو کاتە باشترە لەوەی کە کاتێکی تر بێت، هەرچەنە بە بڕوای من هەر کاتێک ئینسان زانی لەگەڵ کەسێکا ناتوانێ بەردەوام بێت. دوورکەوتنەوە باشترە هەم بۆ نەفسێتی هەردوولا یعنی ئێمە زۆر جار ئەڵێین مناڵەکان ئەبنە قوربانی گەورە لە ئەم پرۆسەیە بەڵام ئەگەر تۆ بیر لەوە بکەیتەوە لە خێزانێکی پڕ لە شەڕ و کێشمەکێشم و نەگونجان و ئەوە مناڵەکانیش دیسان قوربانێکی گەورە ئەبن لەو پرۆسەیە بۆیە ئەگەر هەتاوەکو ئاستی تێگەیشتنەکە بۆ ئەوە بێت لە پرۆسەی لە ماوەی دەستگیرانیە بۆ تێگەیشتن بێت ئەگەر زانیت چەند خاڵێکیش هەیە بۆ نەگونجان کاتێک تۆ قسە لەگەڵ کەسەکە ئەکەیت یاخود لە ڕێگەی کەسێکی تریشەوە بتوانی ئاگاداری بکەیتەوە کە زانیت ڕەفتارەکە هەر بەردەوامە بۆ نمونە هەنێک شت هەیە خووە یعنی هەنێ ڕەفتار هەیە ئەتوانی بیگۆڕی هەنێ ڕەفتار هەیە ناتوانی بیگۆڕی لە کەسەکە سابتە مەسەڵەن عەسەبیەت توڕەیی زۆر شت شکانن هەر بۆ هەنم بۆ کچیش و بۆ کوڕش یانی مەرج نییە ئەم خاڵە تەنیا بینە پاڵ پیاوان پیاویش هەیە زۆر نەرم و نیانە و لەسەر خۆیە و کچیشمان هەیە زۆر شتە شکێنێ و توڕە ئەبێ و ئەوانە مەسەلەن ئەمە خاڵێکە خاڵێکە کە ئەزانی ئەمە کێشەی گەورەی لێ ئەکەوێتەوە چونکە ئەگەر بچیتە مەحکەمە ئێستە چەندین کێشە هەیە لەسەر ئەوەی کەسی بەرامبەر زۆر عەسەبیە لە کاتی توڕەبوونا ناتوانێت کۆنتڕۆڵی خۆی بکا مەسەلەن زەرەری گیانی و مادیشی یاوە لە کەسە لە خێزانەکەی یاخود هەنێ شت هەیە مەسەلەن دڵپیسی زیاد لە ڕاددە بەدەر چونکە بمانەوێ و نەمانەوێ بەشێک لە دڵپیسی خۆشەویستیە بەشێک لە غیرە خۆشەویستی ئەمانەنە بەڵام کە چوە سنووری خۆی تێپەڕان کەواتە ئەم کەسە ناتوانێت کۆنتڕۆڵی خۆی بکات و نەیتوانیوە لە کەسی بەرامبەر باش تێبگات نەیتوانیوە لە پرۆسەکە تێبگات ڕەنگە کچیش بێ یان کوڕیش بێ ئەگەر ئەگەر دڵپیسیەکە زیاد لە پێویست بێ ئەچێتە خانەی کۆیلایەتیەوە ئەو کەسە بکاتە کۆیلەی خۆی بۆ هیچ کەسێک نیە مافی ئەوەی نیە تەنانەت دایکیشی قسەشی لەگەڵ ئەوە خۆشەویستی نیە. ئەوە خۆشەویستی نیە ئەوە کۆیلایەتیە. دەستت خۆش بێ خاتوو باجە عەبدولڕەحمان توێژەری کۆمەڵایەتی سوپاس بۆ وتەکانت بە هیوای دەستەکانت خۆش بێ ئەو سوپاس بۆ کوڕ و تۆ. کچانەی کە نیازی ئەم پڕۆسەیان هەیە ئەو ماوەیە بە هەل وەربگرن وەکو باست کرد. ئەگەر ئەو ماوەیە لە کەسەکە تێنەگەیشتی لەوێ بڕیار بە باشترە وەکو لە ڕاستە. بە دڵنیایی هەتا ئەتوانێ کەسەکان واقعیانە ڕاستگۆیانە مامەڵە بکا بۆ خۆی باشترە. بەڵێنی زلیش مەیەن بە یەکتری ئەوەش شتێکی ترە وایە؟ بەڵێ.